گەندین وەک یەک لە کایەهرە گرنگەکانی دنیای ئەمڕۆ سەبارەت بە دۆخی سیاسی هەموو جیانڕۆڵی بەرچاو دەگێڕێت لە عێراقیشدا ڕاگەیاندن و ڕۆڵە کاریگەریی خۆی لەدەست نەداوە و پانتەیەکی زۆری لە میانەدا داگیر کردووە بەشێک لە نووسەران و ڕۆژنامە نووسانیشەو دووپا دەکەنەوە کە هەندێک لە دەزگاکانی و ڕاگەیاندنی عێراق زوڵمی دەروونی و فکری لە کۆمەڵگە دەکەن ئەویشۆک و یارمەتیدەرێک بۆ ئاڵۆزترکردنی ڕەوشی سیاسی وڵات راگاندن پانتایەکی فراوانی لە هەزری تاکەکانی کۆمەڵگادا هەیە و لە ئێستاشدا کاریگەری زۆری لە سەردۆخی سیاسی و ئەمنی عێراق دروست کردووە بە زۆرێک بەشێک لەلایەنەکانی عێراق کۆنگرە ڕۆژنامەنەکانیان کردۆتە مینبەری وتار و لێدوانە ئاگرینەکانیان و ئەمەش زۆرجار بە وتەی ڕۆژنامەنووسان مامەڵەکردنێکی ناتەندروستە پرسیارەکەش ئەوەیە ئایا کەناڵەکانی راگەیاندن تا چەند مەسەلە نەتەوەی و نیشتیمانیەکانیان بەهەند وەرگرتووە و پیشیانە مامەڵەیان لەگەڵدا کردووە یان راگەیاندن تا چەند ئەتوانێت ڕۆڵی هێورکردنەوەی قەیرانەکان بگێڕێت شێوازێک ناتەندروست لە مامەڵەکردن لەگەڵ قەزیەکانە هەندێ جار چووەتە سەر حاڵەتی تەشهیرکردن بە بەرامبەر لە دەرەوەی ئیتاری نووسین و لە دەرەوەی عورفی کارکردن کارکراوە مامەڵە کراوە لەگەڵ ئەوەشا ڕاگەیاندنەکان هەموو یەک ئێمە بێین سەیری بکەین جۆرێک لە خیتابی پێوە دیار نەبووە یعنی لە بەختەرانەت لە بەکارهێنانی هوشەکانشا یعنی نازانین چۆن هەر ڕاگەیاندنێک بە جۆرێک بە ئایدرۆژیایەك بە سیاسەتێک بە ستراتیژیەك تەعاملەکات لەگەڵ قەزیە نیشتیمانی و نەتەوەیەکانە ئەوەی کە ئێستا لە جیهانی ئەمڕۆیە زۆر کاریگەریەکی زۆری پانتایەکی زۆری هەیە لەسەر ڕایگشتی خەڵكو لەسەر تەنانەت لای ئەو لە ئەو لایەنانەی کە خۆشیان بەشێکن لە تەنگەژە سیاسیەکە دەزگاکانی ڕاگەیاندنە ڕاگەیاندن دەتوانێت باردۆخەکە بە ئاقارێکا بەرە بەرەو چارەسەرکردن و هێورکردنەوە هەمان کات توانای ئەوەی هەیە بەرەو تەسعید و بارگرژیەکی زۆری بەرێ بەتایبەتی لێدوانەکان چونکە لێدوان كان لك نال كان يرجع عندنا وأدرين وبأن ما كان لك نال كان يرجع عندنا وأدرين بويا براسي دب وكباس مانكر راجع إن كان زور ببرسانه وزور بحساسانه هستيارنا مع ولد كان نوسر إيش دلعت بشكل راجع إن كان لم روش قاردة استمي شيء دروني فكري لكم الجادة ده كان بوبي بونة تيار تدري على استركني دوخي سياسي وأمني عراق أو نوسر إيش ويا دەبێت ڕاگەیاندن بەرپرسیارانە مامەڵە لەگەڵم دۆخی ئێستادا بکات ڕاگەیاندن ڕۆڵێکی زۆر زۆر کاریگەری ئەبینێت لە هەردوو لایەنەوە لەلایەنی هێورکردنەوە و هێمنکردنەوە و گەیشتن بە ڕاستی قیدی و هەروها بە پێچەوانەوە ڕاگەیاندن داینامۆیەکی ڕاستەقینەی ئەم بارەیە هەموو لایەکە ئەتوانێت بیچەسبێنێت ملەتە ئێمەکەوە ئێستا لە ناو ئەو هەموو بارودۆخە نالەبارەیەی کەوا ژیاوە جۆرە سیستەمێکی دەروونی فکری ئاڵۆز و ڕۆشنبیری دروست کردووە بەمەبەستی هێورکردنەوە و ئاسایکردنەوەی پەیوەندی لایەنە سیاسیەکانی عێراق لە ئێستادا چەند هەوڵێک لە ئارادەن لەوانەش دەستپێشخەرەکەی سەرۆک مامزلالە کە داوای ڕاگرتنی شەڕی ڕاگەیاندن دەکات وەک ڕۆژنامە نووسانیش ئاماژەیان بۆ کرد ئەو قۆناغی ئێستا عێراقی پێدا تێپەڕ دەبێت قۆناغێکی هەستیارە و دەبێت ڕاگەیاندنکارانیش هەست بە هەستیارەکەی بکەن هەڵکەوت ئازیز کەناڵی ئاسمانی کەرکووک